زۆربەی دوکانەکان داخراون لە هاتای کە بەهۆی بوومەلەرزەکەوە زیانێکی زۆری پێگەیشتووە. بەڵام مهمەت سێرکان سێنجان، بازرگانێکی شتومەکی ئەنتیک، بڕیاریدا لە شوێنی خۆیدا بمێنێتەوە و کەلوپەلەکانی لەسەر شەقامەکان دابنێتەوە و مۆسیقا بۆ ڕێبواران بژەنێت، هەروەکو جاران ئەو کارەی پێشتر دەکرد بەر لەوەی بوومەلەرزەکە لەو شوێنە بدات. لە شارێکدا کە ژیان وەستاوە، سنجاین تەمەن 50 ساڵ، کە هاوڕێ و دراوسێکانی لە نێو زیاتر لە 50,000 کەسدا کوژران لە کارەساتەکەدا، دانانی شتومەکەکانی وەک هەمیشە ڕێگایەکە بۆ گەڕانەوە بەرەو نمچە ژیانی ئاسایی. ژیان بەردەوامە، ئێمە کارەبامان نەبوو، بەڵام ئێستا ئەوە دوو ڕۆژە هەمانە، بۆیە گەڕامەوە بۆ ژیانی ئاسایی خۆم، دەستم کرد بە ژەنینی مۆسیقا، بۆ ئەوەی وەک پاڵنەرێک بێت تا خەڵکی بتوان بگەڕێنەوە بۆ ژیانی ئاسایی خۆیان. بەڵام ئەڵبەتە شتومەکەکانی ئەنتیکیشی وەک هەزاران کەلوپەلی تر کە بە درێژایی ساڵان کۆی کردۆتەوە زیانی بومەلەرزەکەی بەرکەوتووە. لەناو بیناکەدا گوڵدان و کوپەکانی چا و قاپ و قاچاغەکانی دیکە کە لە شوێنی خۆیان لەناو کابینەکەدا بەر زەویلەرزە کەوتبوون، شووشەی فرەڕەنگی شکاو و بەردی شکاو لەنێو پارچە کەلوپەلەکانی زیو و مۆم و مۆبیلیاکانی داری شکاودا زەویەکەیان داپۆشیوە. ئەمە کاری منە، گەڕامەوە بۆ ژیانی ئاسایی خۆم، کاڵاکانم لە دەرەوەی دوکانەکەم دانا، پێش بوومەلەرزەکەش بەم شێوەیە بوو، ئەو کورسیانە لە دەرەوە بوون و من کەلوپەلی کۆنەکان لە دەرەوە دادەنێم بۆ ئەوەی خەڵک تێبگەن کە دوکانێکی ئەنتیکە، ئەمە یەکەم جار نییە. ئەڵبەتە ئەو هەرچی لە توانایدا بوو لە فرۆشگاکەدا ڕزگاری کرد، وەک وێنەیەکی باوکی و وێنەیەکی کارتۆنی ئەلبەرت ئەنشتاین. بوومەلەرزەکە زۆرێک لە باڵەخانە مێژوویەکانی شارەکەشی وێران کردووە. لە نێوانیاندا کڵێسەکان، کە مێژووەکانیان دەگەڕێتەوە بۆ سەردەمی دێرین و زۆرێک لە مزگەوتە کۆنەکانی شارەکەش. ئەو دەڵێت، ئەو ئیمامانەی ڕۆژانەی پێنج جار بانگەوازی موسڵمانیانیان دەکرد بۆ نوێژکردن، هەروەها شارەکەیان بەجێهێشتووە، ناچار بوو ئەو ئەو ئەرکە لە ئەستۆ بگرێت. لێرە تەنها سەربازی لێ بوو، بەڵام هیچ کێشەیەک نەبوو. ئامانج ئەوە بوو بانگەوازی نوێژ ڕانەوەستێت، چونکە هیچ ئیمامێکمان نەبوو. سنجان ڕۆژانە چەند جارێک بە پلیکانەکانی بیناکە سەردەکەوێت لە سەرووی شەقامەکەوە و بە دەنگێکی بەرز بانگەوازی باوەڕداران دەکات بۆ نوێژکردن. شایان پاشا بۆ ڕاپۆرتی تیمۆر ئەزهەری، دەنگی ئەمەریکا، واشنتن.